نبوونی کارەبا و شکستەیەک لە دوای یەکانی حکوومەت لە دابینکردنی کارەبا بیرۆکەیەکی نوێی بۆ دابینکردنی ئەم وزەیە لای عومەر محەممەد دروست کرد. عومەر دانیشتووی قەڵاازەیە و لە ڕێگەی چەند کەلوپەلێکی ساددەوە لە گوندی شیلانەی کوێستانەکانی باوزێ دوای چەند جارێک شکستێنان توانیوێتی تۆربینێکی باهی دروست بکات و لە ڕێگەیەوە چوار ئەمپێر کارەبا بۆ ماڵەکەی لەم کوێستانە دووردەستە داوین بکات. لە وعزێکی خراب داێنەویش کە ئەوەیە کارەبامان نیە و پێداویستی ڕۆژانشمان لەسەر کارەبا. ئێرە بە حکمی وی سەر سنوورە و باکی زۆری هەیە کە بتوانم لە ڕێگای باوە وزەیەک دروست بکەم. دووجار هەوڵمدا بۆ خۆم کە بتوانم شتێک دروستکەم، بەڵام نەزەعاتی نێدا بۆ کاری سێهەمەویش ئەو پرۆژێ بوو کە توانیم ئەو دەستگا ئەو تۆربینە دروست بکەم و بۆ خۆی 50 ڤۆڵت وزەی دیسی دابیندەکە ئەو تۆربینە لە هەمان کادا ڤۆڵت ئازەش 12 ڤۆڵت وزە دەگوازتەوە سەر پاتێک و پاتێکەش دەبێتە هەڵگری ئەو وزەیە و لە ڕێگای ئینڤێتەرێکیشەوە وزەی پاتێکەکە دەکەین بە کارەبا و کارەبای ناوماڵان ئێسا پێدابین کردووە. سوودی زۆر یەکەم لە ڕووی گەشت و گوزارەوە سوودێکی زۆری دەبێت. خەڵکەکە نایە بۆ ئێرە زیاتر لە بەرەوەی بێکارەبایی و جادێکی ناخۆشی هەیە. دوو هەمیشان بە تەجید پێداویستی ڕۆژانەمان لەسەر ئەوەیە و هەم بۆشتی کەش دەتوانین بەکاری بێنین لە ڕووی کشتوکاڵ و جووتیاریەوە و کارەبا. عومەر دەڵێت خولیاکەم لەوە گەورەترە و بۆ پەرەپێدان و فراوانکردنی پرۆژەکەشی داوای هاوکاری لە حکوومەت و هاوڵاتیان دەکات. منەگە و کارم کە دووە ویستومە لە ڕێگای ماڵی خۆمانەوە تێز بکەم و بتوانم تاقیکردنەوەکە زیاتر لەسەر ماڵی خۆم بکەم و ئەو کات ئەگەر نەزەعاتی هێنا بتوانم بۆ جیرانەکانشمان دابینکەن و بۆ گوندێکش دابینکەم و بۆ شارێکیش ئەگە حکوومەت پشتگیریم بکات و لەگەڵ خەڵکی خێرخواست. دایک و باوکی عومەر و ئەندامەکانی تری خێزانی زۆر خۆشحاڵم بە داهێنانی کوڕەکەیان. ئەوان دەڵێن عومەر گوندەکەی لە مەترسی چۆڵ بوون دوور خستەوە. عەز دەکەین ئێستا زەلان لەبەروە کارەباکەی تەواو نەبوو، نان شێوێ نەبوو، نان ئەوە نەبوو، مەسروفی زۆر وزوومان دەکوژاندەوە، نان لەبەر سەوتی، نان لەبەر مەسروفی مۆلیدا. هەمە ئێستا بێ مەسروفە بێ دەنگە واخوامانە لێرە من شێوە ببینینەوە. خۆشی لەوەستا عومەری کوڕم دەکەم ئەگەوا کارەبای لەو بەندەنەی بۆمە دروست کردووە و بە هەفتێکین 20 لیتر بەنزین ویشتووە. بەهۆی ڕێگاوبانیشەوە کەم کوڕی زۆرە، شتیشن زۆر بۆ نەهاتوە بێ، بەڵا ئیشاڵا دەبێت حکومەتیش هاوکاری وەستا عومەری بکاو. شکستی حکوومەت لە کەرتی کارەبا داوای کردووە هاوڵاتیان بۆ خۆیان بیر لە داهێنانی نوێ بکەنەوە بۆ دابینکردنی ئەم وزەیە. ئەوە تا عومەریش لە ڕێگەی دروستکردنی ئەم تۆربینی هەواییەوە کارەبای ماڵەکەی خۆی دابین کردووە. بەڵام عومەر خولیای گەورەتری هەیە و چاوەڕێ دەکات کارەبای نە تەنها گوندێک بەڵکو وڵاتێکیش دابین بکات. هێمن علی کەناڵ ڕێگا، کوێستانەکانی گوندی باوزێ.